بەجووت لەگەڵ ئاغای یاغی. بەداوای کاکە هاوڕێ قامە دەڵێت بە یادی هونەرمەندی خۆشەویست سڵاوم بۆی کاک ژیار بندیان. ئای پڕە بەدڵی خۆم خۆش دەوێ لێ ڕادەمرێ بە لەنجام، پڕە بەدڵی خۆم خۆش دەوێ لێ ڕادەمرێ بە لەنجام، لەبەر سەر کوڵمەی دەمرم نەرمە دەڵێ ئیسفەنجام، هەزار ماشەڵڵا جوانم تازە دەگاتێ گەنجام، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێ سەیارەی ڕەنجام، دەست بە باڵی یارم بێ هاوار شێخی بەرزنجام، دڵدارم خۆشەویستم دەبایە بەس بێ ئەشکەنجە، ئاماستە دووری باوەت دایمە سەربەست و بەنجە، نەکەی بۆ یەشینیکە ئەڵقەی بکەیتە پەنجە، کاک عەلی بەخێر دێن زۆر بەخێر بێ ئەو گەنجە، دەست بە باڵیان گۆبێ هاوار شێخی بەرزنجە، هاوار شێخی بەرزنجە. ئای هەرچەند سەردێنم و دەبەم ناگەمە ئەو سەر ژیان، هەرچەند سەردێنم و دەبەم ناگەمە ئەو سەر ژیان، چونکە خۆشیەکانی من هەمووی گران بەگریان، چونکە خۆشیەکانی من هەمووی گران بەگریان، خۆزگە و هیواکانی من هەمووی خەیاڵ و بریان، خۆزگە و هیواکانی من هەمووی خەیاڵ و بریان، چاجارێ پێدەکەنیم تا جارێ پێدەکەنیم هەزار جار منیان گریان، تا جارێ پێدەکەنیم هەزار جار منیان گریان، بۆ شاری کەرکووکەکەم سەد شەوان بۆی دەگریان، بۆ شاری کەرکووکەکەم ئاسمانیش بۆی دەگریان، دای مامۆستا ئامانجم، دای مامۆستا ئامانجم، سڵاو پیاوی ناو پیاوان، لە خزمەتیدا هەمە و هەتا بژێم لە ژیان، لە خزمەتیدا هەمە و هونەرمەندی کوردستان، ئەشهەد و مامۆستایە و ئەشهەد و مامۆستایە و وامنی لە خزمەتدان، ئەشهەد و مامۆستایە و وامنی لە خزمەتدان، سڵاو لە هاوڕێ قامە، سڵاو لە هاوڕێ قامە، ئەوە هەم لە لای پیاوان، لە خزمەتیدا هەمە و بۆ هەموو خەڵکی خەیلان، لە خزمەتیاندا هەمە و بۆ هەموو خەڵکی خەیلان. ئای ئاگری مەردا لە جەرگم گۆشەیە چاوە جوانەی، لە بەراو مەمکەی دەمرم خڕایەوە شیر فنجانەی، لە بەراو زولفەی دەمرم ڕەشە وەشی ڕیحانەی، خوایەکەی تر ماسی بکەم ئەو گەرنە پڕ مەرجانەی، دڵدارم خۆشەویستم لە دڵم دەرکا ئەو ژانەی، تا مردن زێد نایەڵم لانادەم لەو پەیمانەی، لە دووری بەشت و باڵات دەسوڕێم وەک پەروانەی، دەتوانم سوێندت بۆ خۆم تاشی لەو کوردستانەی، بەچی ئیمانی بردوم بەو دوو برۆیە کەوانەی، دەست هەڵناگرم لە باڵە سوێند دەخۆم بەو قورعانەی، بەڵکو ژیان خۆشم دەوێ بووی بە شێت و گێوانەی، پایەدار بێ کاک ڕێڕێ نایەوەدار بێ کاک ئاڕێ، پێشەشەم بەو مەڕوانەی، بۆ ئاوڕێ قامەیان دڵخۆش بێ لەو ژیانەی، محمد جەمال خەیلانی سڵاو لەو گەنجە زوانەی، ئەحمەدی قادرە سواری زانی مەرد و پیاوانەی، لەگەڵ مامە عەلیمە لێک دەدەم بەو بەندانەی، زانیار بەن نەشەی لێدا بەو دەست و بەو پەنجانەی، بایەدارم بخوایە شادی ئەو کاک مەڕوانەی، مەڕوان دەستوری داوە و یادی فەرمان بێلانەی، یادی فەرمان بێلانەی. ئەی بیرت ماوە یەکەم جار کە چۆنە پاڕایەوە، بیرت ماوە یەکەم جار کە چۆنە پاڕایەوە، ئەی وت دڵتم بدەرێ بە کلیل و دەرگایەوە، با بۆ خۆم تێیدا بژیم خۆش بژیم لە سایەوە، بێوەفا بووی ڕۆیشتی ئاوڕ دلێم نەدایەوە، دەبوو بۆ خوا حافیزی هیچ نەما بهاتبایەوە، دەبوو بۆ خوا حافیزی هیچ نەما بهاتبایەوە، جەژوانی منی جێهێشت ئاوڕی لێم نەدایەوە، جەژوانی منی جێهێشت ئاوڕی لێم نەدایەوە، بیستم کە چۆن دانیشت بوو لاتەنی زاوایەوە، دەستێکی لە نێو دەستی و دارای یەڵدەدایەوە، چەند بە بوونی دڵخۆش بوو لە دەوری دەخولایەوە، چەند بە بوونی دڵخۆش بوو لە دەوری دەخولایەوە، فرمێسکم ڕانەوەستان کە بۆ میان گێڕایەوە، دەزانم دەمسووتێنێ هەر دەچمە ڕێگایەوە، ئێستا یادی لێ دەکەم لێی دەکەم ئەو سڵاوە، ئێستا یادی لێ دەکەم لێی دەکەم ئەو سڵاوە، بۆ مام ماوەت بۆکانی دەزانم چەنێ پیاوە، بۆ مام ماوەت بۆکانی دەزانم چەنێ پیاوە، بێسفەت و سپڵەنیم ئەوی دەرسی منی داوە، بێسفەت و سپڵەنیم ئەوی دەرسی منی داوە، دەلای هاوڕێ قامەمە و دەلای هاوڕێ قامەمە و دەزانم چەندە پیاوە، دەلای سەروان سویدیم لێی دەکەم ئەو سڵاوە، دەلای سەروان سویدیم لێی دەکەم ئەو سڵاوە، محەممەد جەمال خەیلانی خەیلانی هەمووی پیاوە، ئەحمەد. ئەحمەدی قادرە سووری لە جێی چاوم دامناوە، ئەحمەد جەماڵ خەیلانی و دووبارە خەیلانی هەمووی پیاوە، لەگەڵ مامۆستا ئامانج وا گەعدەمان ڕۆناوە، لەگەڵ مامۆستا ئامانج وا بەزممان ڕۆناوە، زانیار کوردی لێی دەدا و زانیار پەنجە خوڵقاوە، هەڵمەت مەنتق تەسویرکە و هەرمەت مەنتق تەسویرکە و دوربینی لە شان ناوە، سوێنە خۆم هەڵمەت مەنتق لە گشت دنیا بەناوە. ئای دەوای دەندەکەم سنوور عاشقت بووم دوور بە دوور، تاقە و پێکەنینەکەت خۆشترە لە ساز و سەمدوور، لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەک مانگ و نوور، دەست هەڵناگرم لە باڵت سوێندم بە خودای غەفوور، حەز دەکەم لەگەڵ بابت ببینە زاوا و خەزوور، هیچ کەسێکم نەدیتیە وەک تۆ زاڵم و غرور، شێت و دێوانەی تۆمە وام لێ مەکە شێت و شوور، ئاوات وایە رەزوومە تێر دانیشین لای عزوور، هەولێرت لەسەر گێڕم هەتا دیبەگە و مەخموور، بۆ سەروە سویدی هەلا نادەم لە دەستوور، یادی فەرمان بێلانەی یادی دەکەم دوور بە دوور، زانیار عەشری پێ دەکا ئەشۆ بە ساز و سەمدوور، پایەدار بێ کاک عەلی شەرتم کرد نەیکەم مەغدوور، بۆ هاوڕێ قامەیە مەردە وەک شێری جەسوور، ئەحمەد جەمال خەیلانی وا دانیشتوە لای عزوور، وا دانیشتوە لای عزوور. ئای حەز دەکەم ئەمنیش بچم کە بێزار بووم لە شاری، حەز دەکەم ئەمنیش بچم کە بێزار بووم لە شاری، بۆ خۆم لە گوندی بژێم لە ژێر کەپر و ڕەشماری، ئای کە خۆشە ئەو ژیانەی بۆی بژی بە یەکجاری، ئای کە خۆشە ئەو ژیانەی بۆی بژی بە یەکجاری، بەیانیان کە هەڵدەستی، بەیانیان کە هەڵدەستی جا بە دەنگی کەناری، دەنگی مێگەلە مەڕان بە ملیار زەنگوڵداری، دەنگی مێگەلە مەڕان بە ملیار زەنگوڵداری، یار لە کانی دێتەوە بە پێی پڕ لە خرخاری، ئەمنیش بۆی دابنیشم لە بن سێبەری داری، ئەو چایەکم بۆ تێکاو ئەمنیش بیرێم قەتاری، ئەو چایەکم بۆ تێکاو ئەمنیش بیرێم قەتاری، لای مامۆستا ئامانجم هەموو مام هەمیش خاری، لای مامۆستا ئامانجم هەموو مام هەمیش خاری، سەیدە فکرێکم بۆ هات سوێن بە پەروەردگاری، سەیدە فکرێکم لۆ هات سوێن بە پەروەردگاری، مەکتەبێکی بکەوە دەرس بدە بە فێرکاری، مەکتەبەکی بکەوە و دەرس دا بە فێرکاری، هونەرمەندەکان دەرس دە و ببا بە مامۆساری، تەلەبەکان دەرس دە و تەلەبەکان دەرس دە و جا ببا بە فێرکاری، لەلای ئەحمەد. ئەحمەد جەماڵ خەیلانی وایەڵێم بە نەواری، ئەحمەد جەماڵ خەیلانی و وایەڵێم لە نەواری، لە خزمەتیاندا هەمە و سوێن بە پەروەردگاری، بۆ سەروان سویدیە و بە بەندان دەکەین یاری، لەگەڵ مامۆستا ئامانج بە بەندی دەکەین یاری، لەلای هاوڕێ قامەمە و هەموو مام هەمیش خاری، لەلای هاوڕێ قامەمە و هەموو مام هەمیش خاری. ئەی سەر تۆ بەگەی جوانانم دەوای دەردەکەم فاتم قیمەتی چاوی جوانی بۆ کار و مەهاباتە جاگەر نەڕوا و ناز دەکا وەک سەیارەی وادواتە تەلەفۆنی بۆ دەکەم سیم کارتەکەی خەفاتە بەختی من هەر خەریکی ئینستا و سناپچاتە وێنێ بینیم لە خەتە نەمزانی کز و ماتە پێم گۆ سڵاو گیانەکەم بۆ لە خەتی مەمکاتە دەیگۆ سەید لەبەر تۆ چاوەڕێم دوو سەعاتە خۆشە بێ ئامێزم دەزانم چ سەرماتە پێم گۆ سوێند بە خودایەی پاشای گشت کائیناتە لەبەر چاوی تۆ نەبێ جێدێڵم ئەو وڵاتە عیشقی تۆ چۆتە خوێنم دەڵێی مخەندەراتە بۆ سەروە سویری زۆر ئاغا تەبیعاتە هاوڕێ قامەی نەدوێنم وا بۆی دەڵێم بەو کاتە زانیار بە نەشەی لێدە و ئەو بەندان و خەڵاتە ئەمن و کاک عەلی دەیڵێن نەشەی فولە و قەپاتە لە خزمەتی ئینا هەمە بۆ دەڵێی کز و ماتە ئێستا توانام نەماوە مەکتەبەکەم قەپاتە. ئای چەندین شاران گەڕاوم گەڕاوم ئەم دنیایە، چەندین شاران گەڕاوم گەڕاوم ئەم دنیایە، دەردەسەریم بینیوە و خوا هەژاریش دەلایە، ئاوارەیم بینیوە خەمی شاریش دەلایە، ئاوارەیم بینیوە خەمی شاریش دەلایە، ماوەیەک لە غەریبی باسی بکەم بەو دنیایە، بەبێ دایک و بێ باوک یەک شێت هەبووم خودایە، بەبێ دایک و بێ باوک یەک شێت هەبووم خودایە، چەک هەڵگری شارێکم دوژمن. تیایا پاشایە، چەکەڵگری شارێکم دوژمن تیایا پاشایە، چی هاوڕێ و برام هەبوون شەهیدبوون لەو ڕێگایە، لەسەر حەقی خۆمان و شاری خۆمان خودایە، ئێستا وەک غەریبێکین لەو شارە بەزەفایە، ئێستا وەک غەریبێکین لەو شارە بەزەفایە، لای مامۆستا ئامانجم شەربێکە مامۆستایە، لە خزمەتیاندا هەمە و هەتا بژێم لەو دنیایە. سڵاو. سڵاو لە کاکە هاوڕێ شەقەی شاباشتان نایە، بۆ هاوڕێ قامەیە و شەقەی شاباشت نایە، سوێندە خۆم هاوڕێ قامە و وابزانم مووچە نەهایە، لە لای هاوڕێ قامەمە و بە قەد شیایە کارایە، باو لە سەروان سویدی و بۆ من لە برا باڵایە، لە خزمەتیاندا هەمە و تا بژێم لەو دنیایە، مەمنوونم مامە هاوڕێ سوێن بەوەی بە تەنیایە، کەلیمەیەک عەرزەکەم قسوورم عافکەوایە، پارە بۆ من هەڵمەدە وا لەسەرم ڕشایە، لە خزمەتیاندا هەمە و تا بژێم لەم دنیایە، ئەحمەد جەماڵ غەیلانی، ئەحمەد جەماڵ غەیلانی، بۆی دەڵێم لەو دنیایە، هەتا لەو ژینەی بژم عەلی تا لەو ژینەی مایە، هەتا لەو ژینەی بژێم عەلی تا لەو ژینەی مایە، بچووکی هەولێریانم سوێنە خۆم بەو خودایە، پیاوەتی هەولێریانم لەبیر ناچێ خودایە، هەرگیز لەبیرم ناچێ ڕۆژی ڕەش بوو خودایە، هەرگیز لەبیرم ناچێ ڕۆژی ڕەش بوو خودایە، هەرگیز لەبیرم ناچێ ڕۆژی ڕەش بوو خودایە، لە ڕۆژی شانزەی دەیە ڕۆژی ڕەش بوو خودایە، پیاوەتی هەولێریانم لەبیر ناچێ خودایە، دەرگای ماڵیان کراوە بۆ ئاوارەکان وایە، لەلای مامە سەیدم سەرم بۆ دەڕێدایە، لای مامۆستا ئامانجم بۆ من لە برا باڵایە. ئای هەزار ماشەڵا جوانم گۆشەی ئەم چاوە شینەی سەریان ئەڵڵا لە کراسی دوو شەمامەی سەر سینەی چەند دەکەم تەواو نابێ نازی ئەم نازەنینەی بەزارێ تاوای مەوە لەو عیشق و لەو ئەوینەی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی ئامینەی وا بکا قسەم بۆ من وێ دڵخۆش دەبم لەو ژینەی ڕۆژێک قەدەم باڵێ لەو قەدە یاسەمینەی چی نەبێ تێر ماچی بکەم ئەو دوو لێوە شیرینەی دەڵێ ساز و سەمتوورە ئەو قاقە و پێکەنینەی لەبەر سەر دەنێمەوە لە دووری ئەو بێدینەی جارێک ناپرسی بڵێی بۆ شێی دەکەی ئەو شینەی جوانی وەک یارم نییە لەسەر ڕووی ئەو زەمینەی خوایە بیکەی بە خاتری سەیدی مەکە و مەدینەی ڕۆژێک بە یەکتر شادین لەگەڵ ئەو نازەنینەی ئەمن و کاک عەلی دەیڵێ دەیڵێ وەک فەقێمینەی پایەدار بێ ئینشاڵڵا هەر دڵخۆش بێ لەو ژینەی دووبارە لە بۆ عەلی بەند دەزانم دەباری بەخوای وەشین مەشینەی ئەو بەندانە ڕیز دەکەم هەر وەک پولی دۆمینەی لە کەرکووکێ ڕاتیا هەر دڵخۆش بێ لەو ژینەی کەرکووکم پێ پیرۆزە وەشی مەکە و مەدینەی وەشی مەکە و مەدینەی.